ناوی خوای بەخشندەی میهرەبان. خۆشەویستانم، خۆشحاڵ و ئاسوودەم کە لە دوای یاری نێوان هەردوو هەڵبژاردەی ئەڵمانیا کۆت دیڤوار دینە خزمەت لە شەوێکی تری مۆندیالە، پێم وایە شەوی یانزەیەمی مۆندیالە. هەڵبژاردەی ئەڵمانیا بە دوو گۆڵی یاریزانە کوردەکە دنیس ئۆنداف توانی شکست بە هەڵبژاردەی کۆت دیڤوار بهێنێ، ئەگەرچی بە گۆڵێک دواکەوت، بەڵام لە تایمی دووەم گۆڕانکاریەکانی ناگلیسمان بە تایبەتی هێنانەوەی ئۆنداف توانی کەش یاریەکە لە بەرژەوەندی هەڵبژاردەی ئەڵمانیا بگۆڕێەوە. هەڵبژاردەی ئەڵمانیا سێ خاڵی تری بەدەستهێنا و کۆی خاڵەکانی کردە شەش خاڵ. لەگەڵ میر مەریوان برای ئەزیز و شرۆڤەکاری تایبەتی مۆندیال لە پەیام، لەگەڵ بڕیار تاش شرۆڤەکاری تایبەتی پەیام قسە لەگەڵ سەر یاریەکانەکەین. یاخوا بەخێر بێن. تەندروستیتان چۆنە لەگەڵ کەشی مۆندیالە؟ میرە هیلاکی کەم خەوی؟ هیلاکیم بەس خۆشە. وانە دوای بیرەکەین. بڕیار تۆ شەکوا زۆر لەم کاتانەکەی، هیلاک دیاری. گەر بۆ ڕۆژەکە ئیشێکی واو نەبێ، ئەرکێکی وا لەسەر نەبێ. خەی بۆ خۆ بە قورعان 1000 سەعاتی ڕۆژ بەقەر سەعاتێکیش خۆش نییە خە وایە؟ حتمما. یاخوا بەخێر بێن. زۆر باشە میرە گیان، ئەڵمانیا بردیەوە، بەڵام برنەوەیکی تا ئەندازەیەک هەژارانە، بەڵام بەرامبەر تیپێک کە بەردەوام سەرێشەیە، کۆتیڤوار، یعنی یەکێکە لەو تیپانەی کە خاوەنی یاریزانی پیشەکە، یاری پێکاتەکەی باشە. یەکەم یاری لە ئیکوادۆر بردەوە کە وەکو ئەسپی ڕەشی مۆندیال ناوزەنەکرێ، بەڵام بەدەستهێنانی سێ خاڵ لە دووەم یاریە هەر چۆنێک بێ گرینگ بوو، وانە؟ فەرموو ئەتوانی باسی یاریەکەمان بۆ بکەی. بەڵێ کاک گۆران، سەرەتا بە لای خوا سوپاس بۆ تۆ. سڵاو لە کاک بڕیار. کاک گۆران، ئەگەر باسی ئەڵمانیا بکەین، ئەڵمانیا بەو چاوەوە ناک، من خۆم شخص خۆم بەو چاوە سێرم نەکرد کە یاریەکەم حەو گۆڵی کرد. باشە، لەبەروی ئەم یاریە بەرامبەرەکەی چێ بوو؟ کۆدیڤوار بوو. کۆدیڤوار بە توانایەکی جەستەیی زۆر باشەوە، کۆدیڤوار بە ئاستێکی زۆر باشەوە، بە باش مامەڵەکردنەوە توانی تایمونیەک بەرامبەر ئەڵمانیا یاری بکە. بەڵام من ئەو گۆڕانکاریە کە ناگلیزمان کردی و ئونداوی هێنایە ناوە، من لێرە ئەم گۆڕانکاریە بە هیچ لێهاتووی ناگلیزمانی نازانم. بۆ ئەو گۆڕانکاری هیچ بەلام سەرکەوتو نیە. بۆچی؟ هەرچەنە دوو گۆڵی تۆمار یعنی دوو گۆڵی کردە سەرکەوتو نیە، ئاخر دەبێت چەند بکە؟ تۆ بەشی یەکەم زیێنە بەشی ئاخر بۆستا تۆ خوایە سەکانە دەنیزمەدا خۆی گوێی لەو قسەیە بێت. وەڵی بەداخەوە وەڵا ئەبوو زۆر پشتگیریکی. تۆ بزانە تاوێکم دیارە کورد نیە. من بە گۆڕانکاریکی سەرکەوتوی نازانم. بۆچی؟ لەبەر ئەوەی ئونداف بەڕاستی لە یاری ڕابردووە بە 10 خولەک 12 خولەک دوو assist و گۆڵێکی بۆ کردی. ئەم یاریە هەر هاتە ناوەوە دوو گۆڵی بۆ کردی. ئەم یارزانە هی ئەوەیە وەک یەدەک بەشداری پێ بکەی؟ بێگومان نەخێر. تۆ ئەبێ لە سەرەتای یاریەوە لە پێکاتی سەرەکیە داینا شتەکەم هێنایەوە. ئەبێ لە سەرەتای یاریەوە لە پێکاتی لەو ڕوانگەیەوە کەمە پێ دوایە لە جگای ڤێرتس بێ. ئێستا با باسیم کاک برا، لە سەرەتای یاری ئەوەی بە شێوازێکی سەرەکی یاری بکە. بۆ؟ لەبەرەوەی تۆ ئونداف لە ڕووی توانای جەستەییەوە زۆر باشە، لە کۆتایی هێنان بە هێرشەکانە زۆر باشە، لە لێدانی سەرا زۆر باشترە بەراورد بە هاڤێرز. من نازانم بە درێژایی 85 دقە هاڤێرز لە پێکاتی ئەڵمانیا هەبوو چ زیادەیەکی هەبوو، وێرتز لە پێکاتی ئەڵمانیا هەبوو چ زیادەیەکی هەبوو. ئۆفساید بوو. ئۆفساید بوو. تۆ هاڤێرز باشە ناسی، من پێم وابێ هاڤێرس و وێرتز ئەم دوانە بە درێژای 85 خولەک لە هەڵبژاردەی ئەڵمانیا هیچ زیادەیەکی نەبەخشی. یعنی تۆ ناگلیزمان ئەبێ بۆ یاری داهاتوو قۆناغەکانی بیر لەوە بکاتەوە کە ئونداف سەرەکی بێت لە شوێنی بۆ ئەزانی چی؟ نازانم بڕیار تا جوان گوێ بگرێت لەگەڵ مایانە. کاکە ئەمە هەر هین نەبوو، هەر کای هاڤێرتس و هەر ڤێرتس نەبوو، هیچی ئەڵمانیا باش نەبوو لە تایم یەکەمە. هیچ ئەڵمانیا نەسانێ باش بوو. هەڵی گۆڵیان نەبوو. نا ئەنی ئەمە ئەنی مێ باسی سانێ هیچیان باش نەبوو. ئێمە دوێنێ باسی سانێمان کرد، ئەزانم هیچیان باش نەبوو. یعنی لە تایم یەکەمە کاک بڕیار ئەڵمانیا تۆزێ هەنێ جەمال موسلا هەنێ جوڵەی فەردی کرد، ئەگینا ئەڵمانیا خراپ بوو لە تایم یەکەم. کاک گۆران، دوێنێ لەم بەرنامەیە من و تۆ باسی ئەومان نەکرد کە وتمان حلولەکانی ئەڵمانیا چییە؟ وتمان لە یاری بەرامبەر کۆتیڤوارە هاڤێرس و وێرتز ئەم دوو یاریزانە بۆی کە توانای جەستەییان زۆر زۆر لاوازە بەرامبەر بە یاریزانانی کۆتیڤوار ون ئەبن، لە نێو ئەم بەرگریکارانە ون ئەبن. دوێنێ شەو باسی ئەومان کرد لەم بەرنامەیە. ئێ خۆ ئەم شەو بە هەمان شێوە ئەوە ڕوویە، هاڤێرس و وێرتز لەو ناو ئەو بەرگریکارانەیە ون بوون. ئێتە تۆ حلولەکەی پێشتر ئەوزانی کە ئونداف لە ڕووی با بڵێین پارێزگاری کردن لە تۆپ و لە ڕووی لێدانی سەر و زۆر لەم یاریزانە باشترە کە هاڤێرسە. ئەی تۆ بۆ نەهاتی لە سەرەتاوە یاری بەم یاریزانە بکەی؟ خۆ مەگەر یاری ڕابردوو دوو گۆڵی بۆ تۆم گۆڵێک و دوو assist ی بۆ نەکردی؟ ئەی خۆ هاڤێرسی ژێرەوەیان کردووە، یاری ڕابردوو هاڤێرسیش چەند گۆڵی کرد؟ دوو گۆڵی. ئێمە باسی واقع بینی نەکەین بۆ یاری. تۆ توانای جەستەی ئونداف باشترە هاڤێرس؟ ئەگەر بڵێ هاڤێرس. بۆچی؟ برێ یاریزانێ لە ئارسیناڵا یاری بکات حتمما توانا جەستەیەکەی تۆ هاندەری ئەرسیناڵی ئەو لەگەڵ پشگیری قسەکەی ئەزانی لەو سیستەمە یاریکردنی ئەرسیناڵا بتوانێت جەستەی زۆر بەرز بێت. میرا یەک شتە پێ بڵێم بە تایبەتیش تۆ ئەگەر بیتە سەر ها ئەڵێ ئەزمموی یاریکردنی هاڤێرتز لەگەڵ ئۆندافا من ئێستا من پێت ئەڵێم کاکە گۆڵکەرە. تۆ بۆس ئەزان ئەزانی چی سەیریکە ئەبێ شێوازەکەی بگۆڕێ هاڤێرتز یاری گەورەتری بینیوە چامپیۆنزیگی بینیوە لە لە کۆتایی چامپیۆنزیگا گۆڵی تۆمار کردووە ئەزمموی زیاترە لە بەردەم گۆڵە یعنی خۆ ئەمە کە تۆ لە تایمەکە خرابوو ناکرێ هەموو هەموو کۆی گشتی هاڤێرتز زەربی سفرکەی بەڵام من ئێستا پێم وایە بەڵێ پێویستە ئۆنداف لە یاری سێمە بە شێوی سەرەکی تاقیکاتەوە بزانین چۆنە نەک ئەوەی بڵێین غەدری لێکراوە ئۆنداف بۆ ئەم چەند خولەکەی ناوە ڕۆڵی خۆی جێڕاوە کاک بڕیار بزانین لە یاری سێمە ناگلیسمان ئەگە بەسەرەکی پشتی بەستی بزانین چونکە هەندێک یاریزانانی خۆ دەزانی کە بەسەرەکی پشتی بێبەستی ئەو ئاستە زۆر بەرزە پێشکەش ناکەوەی کە بۆ لە خولەکی 60 70 ناو دیالۆی ئەم شەو دیالۆی ئەم شەو لە کۆتیڤوار ئاوە یاری پێشوو بەرامبەر ئیکوادۆر هێنایە ناوە دوای چەند خولێکی گۆڵی بردنەوەی تۆمار کرد ئەم یاریە بە ئەساس یاریە کرد بەس ئاستی شوایی پێشکەش نەکرد بۆیە شەر نییە تۆ کە سەرەکی بووی بتوانی ئاستێکی باش پێشکەش بکەی ئێمە باسی واقعیەتی یاریەکەین باسی خوێندنەوەی ڕاهێنەرەکەین بۆ تیپی بەرامبەر من باوەڕم وایە ئەگەر ئەم شەو ئەم شەو ئۆنداف تازە ڕۆشتوو شتەکە بەڵام ئۆنداف لە سەرەتاوە یاری کردایە ئەڵمانیا تووشی ئەو کێشانە نابوو باش کە لە تایمێکەمان بڕیار گیان ئاستی هەڵبژاردەی ئەڵمانیا لە تایمی یەکەم خراپ بوو ئەو میرە پێی وایە تایمی دووەم گۆڕانکارەکانی ناگلیسمان نەبتەوە کە باشە یارێک ینی ڕەت چییە لەسەر قسەکانی ئەو کە پێی وایە ناگلیسمان نەبتەوە کارێ بۆ بردنەوەی ئەم یاریە گۆڕانکارەکانی هەرچەندە گۆڕانکارەکان بۆ خۆی کە یاریەکە بەرێتەوە ئەوەندا بەرێت. ئەخر تۆ قسەکە بابم دیۆ باسکەین من ئەڵێم خۆت. ئەم گۆڕانکاریەی ناگلیزمان هی ئەوە نەبوو 100% یاریەکەی پێ بەرێتەوە ئەبوایە زووتر لە تایمی یەکەما بە سەرەکی ئەمەی بکرای یاریەکە بەم شێوازە لەسەری قورس نەبوو باش ئەها پرسیارەکە بەم جۆرەیە. فەرموو کاک برا. سەرەتا بە ناوی خوای گەورە سوپاس بۆ کاک ئەمید سوپاس بۆ تۆ کاک گۆران. زۆر سوپاس. لە ڕاستیا ئێمە دوو هەڵبژاردەمان بینی یەکێک ئەوروپی یەکێک ئەفەریقی کە توانای جەستەیی گۆتیڤار زۆر زاڵ بوو بەسەر ئەڵمانەکانە بە تایبەتی ئێمە لە ناوەندی ئەڵمانیا موسیەلا و ڤێرتزمان بینی لە ڕوبەڕۆنی یەک بە یەکا زۆر لاواز دەرکەوتن و حتمما تۆش بۆ ئەوەی کە بگەیتە لەمسەی کۆتایی پێویستت بە توانای مەهاری و توانا تەکنیکەکانی یاریزانانەیە بەڵام کاتێک یاریزانانە لە ڕووی جەستەیوانێ ناتوانن ئەرکی خۆیان جێبەجێ بکەن بۆیە دەبینین لە نیوەی یەکەم xG ئەڵمانیا ینی دروستکردنی دەرفەت لە ئەڵمانیا زۆر خراپ یانی نەگەشتە یەکیش نەگەشتە یەکیش بۆیە لەمسەی کۆتایی زۆر خراپ لە بەرامبەردا کۆتیڤوار بەو داڕشتەی کە خۆیان دایان نابوو کە ڕاهێنەرەکە داینابوو بەڕاستی وەستانیان لە ناو یاریگادا زۆر باش بوو یعنی توانا جەستەیەکە وەستانیان لە ناو یاریگادا هۆکار بۆی کە ئەرکەکە لەسەر ئەڵمانیا زۆر قورس بێت یعنی تۆ چاوەڕێ نەکەی وەکو یاریکە کۆراسا و حەو گۆڵ بکات لە بەرەوەی هەم کۆتیڤار ئەزمموی پاڵەوانێتیە گەورەکانی هەیە هەم لە ڕووی پێگاتەوانێ quality پێگاتەکەی تۆبۆنی لە ئینتەر میلان و دیالۆ لە مانچستەر یونایتد و ئەزمونێکی زۆری لە ئەوروپا و سینگۆ کە یەکێکە لە بەرگریکارە باشەکانی ئەم دیۆماندی ئێستا چاوی زۆری لەسەرە. بەڵێ بەهەمان شێ دیۆماندی کە ئەویش یەکێکە لە هێرشبەرە باشەکان. ئەی تۆ سەیری پێکهاتەکەشەکەی ئەمانە ئەمانەش وەک کۆمەڵە یاریزانە کە توانن سەرێشە بۆ هەموو هەڵبژاردەیەک لە مۆندیالدا دروست بکەن. بۆیە ئاسان نەبوو بۆ ئەڵمانیا چ لە ڕووی توانای جەستەیی چ لە ڕووی کۆنتڕۆڵکردنی یاریگا چ لە ڕووی دۆزینەوەی بۆشاییەکان بۆیە ئەڵمانیا ئەرکی قورس بوو. ئەمە بەلایەک بەلایەکی دیکەوەی کە کاکە میرە ئەڵێەوە گۆڕانکاریەکە زۆر هۆکار نەبوو من لەی خاڵیانە هاوڕام من گۆڵی دووەم کە ئۆنداف تۆماری کرد ینی بەرگریکارەکەی گۆدیڤوا لە تەنیشتایەتی باشە ئۆنداف کۆتا هێرشبەری ئەڵمانیا لەناو هێڵی سزایانە ئەکەوێتە پشتیوانێ هیچ سەرنج و ئاگاییەکی نییە بۆم یاریزانە ئەی تۆ بەرگریکاری گۆدیڤواری کۆتا بەرگریکاری کۆتا هێرشبەر لەگەڵ تۆیە ئەرکی توێ چاودێری بکەی نەگەر چاودێری کەی بەڵکو زۆر تون لە ڕووی جەستەیە لەگەڵی شا بوەستیتەوانێ بۆی دەرفەتی پێنەی تۆپەکان بگرێت زۆر بە ئاسانی ئۆنداف تۆپەکەی گرت و گۆڵەکەی پێ تۆمار کرد بەشێکی ئەمە دەگەڕێتەوە بۆی کە یاریزانی ئەفەریقی ڕەنگە لە نەوە خولەکە بە تەواتی سەرنجی لەسەر وردەکاریەکان نەبێت هاوشێوەی یاریزانێکی ئەوروپی هەرچەندە یاریزانە ئەوروپیەکان ژێر سەرنج لەدەست دەدەن ئەمە یەکێکە لە گرفتەکانی ئێستای ڕاهێنەرەکان بەڵام ئەوەی کە ڕوویە ئەم بێئاگاییەی کۆتا بەرگریکاری گۆدیڤوار هۆکار بوو ئەگەر نا تۆگە سێری کۆی گشتی یاریەکە بکەی لە خولەکی یەک تا خولەکی نەوە بە کۆی کاتی بە فیڕۆچ و کاتی زیاد کراو هاوسەنگیەکە بینین لە نێوان هەردوو هەڵبژاردەکەدا یان دەست دەکرد. هەردوو هەڵبژاردە لە ڕووی کۆنتترۆلی تۆپ لە ڕووی دروستکردنی مەترسی لە ڕووی خۆدۆزینەوە لە سەر ستایل یاریکردنی خۆیان هاوسەنگیان پێ دیارە ینی ئەڵمانیایەکی زاڵمان نەبینی بەسەر کۆتیڤوار ئەڵمانیاکەمان نەبینی کە بتوانێت بۆ ماوەی 15 خولە کۆنتترۆلی تۆپ و یاریگا بکات و لە لەمسەی کۆتایی زۆر نزیک بێتوانێت کۆتیڤوار تەنها لە حاڵەتی بەرگریا بێت بۆیە هاوسەنگ بوو بەڵام لە کۆتایەکەیە ئەڵمانەکان توانیان سەرکەوتوو بن و ئەو ئەوەی کە پێی دەگوترێت یاریەکان وردەکاریە بچووکەکان یەکلایەکاتەوانێ ئەم یاریەش بەم شێوەیە بوو کە وردەکاریە بچووکەکان یەکلایی کردوانێ وەکو گۆڕانکاریەکانیش بەڕاستی گۆڕانکاریەکانیش کە تۆ کاتێک من لە یارێک دوو شۆ پێش ئێستا لەگەڵ میریش و کاکە محەممەدەوە قسەیم کرد من پێمان وایە ڕاهێنەری پرتوگال کاتێک گۆنکالۆ ڕامۆسی بەشداری پێکرد هەڵی کردووە لەبەرەوەی ئەنجامەکە و خۆی ماوەتانێ بەڵام تۆ کاتێک دەرەنجامە بینیت وەنداف دوو گۆڵی تۆمار کردووە و ئەم هێرشبەرە وەستانی لەناو لەناو هێڵی سزادا ئەڵێ وەستانی لە شوێنی گونجاو لە کاتی گونجاو ئەم دوو خطوەی جێبەجێ کردووە کەواتە گۆڕانکارەکانی ناگلیزمانیش خراپ نەبووە ڕاستە درەنگ کەوتووە ڕاستە ئەڵمانێکی زلێزمان نەبینیوە بەڵام گۆڕانکارەکانی هەر چۆنێک بێ باشتر بووە لەبەر ئێستا بە شەش خاڵەوانێ پێشەنگی کۆمەڵەکەی گرتووە گەر لە ڕووی بیلکاریەوە سێ حسابیکەی بە ڕێژەی 99.99 گەشتوتە قۆناغی داهاتوو کەمانە بۆ خۆی گرنگە تو یاری سێم دەرفەت بە یاریزانە لاوەکانە دەی دەرفەت بە یاریزانی یەدەگە دەی کە تێکەڵ بە کەش و هەوای مۆندیال بێت چ جای ئەوەی کە تۆ گەر یەکسان بیت و فشاری ئەو لەسەر بێ ئیلا بێ بیبەیتەوانێ بەروی چاوەڕێ ئەنجامی ئەوانی تر نەکەی ئەم دۆخە جیاوازە بەڵام کاتێک کە تۆ دەبینیت بە شەش خاڵەوانێ کۆتایی پێناوە کاتە کارێکی باشی کرد مە لە کاتێکا کۆتا قسەم لەسەر ئەڵمانیا ئەڵمانیا لە چوار پاڵێوراوە سەرەکیەکە نییە بۆ پرسیارە بکەم بەڵێ بۆ میری خۆم. ینی ئینگلتەرا ئیسپانیا فەڕەنسا ئەرجەنتین تێتۆ یعنی لە دوای ئەمانەوانێ ئەڵمانیا و بەڕازیل و پرتوگال و ئەمانەت هەیە ئەگەر نا تۆ ئەگەر ئەڵمانیا بڵێ بەڵێ مە تەواو ئاستی هەڵبژاردەی ئەڵمانیا کە لە دوای ساڵی 2014وانێ تووشی شکست هاتووە یەک لە دوایەک لە مۆندیالەکانە و پێکاتەکەی تا ئێستا بە تەواوەتی نەگەشتوتەوە پێگاتەی کە خۆی ئەیەوێت و ئەستێرەکانی ئەو ئەستێرە پڕ ڕۆح و پر جەنگاوەریە نین کە لە ڕابردووە بینیمانە. زۆر باشە میر هیچ خاصەتێکی پاڵەوان بوون لە ئەڵمانیا بینی یعنی بۆ نمونە ئەڵمانیا ئەم دوو یاری ئەنجام ماوە ئێستا بە تایبەتی ئەم یاریە ئەم یاریە یاریەکی تقریبا هەڵسەنگێنەر بوو بۆ ئاستی ئەڵمانیا ئەو ئاستی ئەڵمانیا کە ئەم شەو بینیت ئایا توانای ئەوەی هەیە تا قۆناغەکانی این بڕوا؟ گۆران جان کاک برار قسەیەکی زۆر جوانی کرد وتی ئەو ڕۆحەتە نابینی لە یاریزانانی ئەڵمانیا بۆیە من باوەڕم وایە ئەڵمانیا هەر نەک ئەڵمانیا هەر هەڵبژاردەیەک هەر تیپێک ڕۆحێتێکی زۆر زۆر باش لە یاریزانەکانیان نەبێ ڕێکخراویەکی زۆر باش لە یاریزانەکانیان نەبێ و پلانێکی دیاریکراو لە ڕاهێنەرەکەیان نەبێت ناتوانانی بەربژێرێکی بووی کە بڵێ comment هاتووە هەمووی ئەڵێن ئەڵمانیا کۆتیڤوار شایستەی بردنەوە بوو ئەمشەو ئەی بۆ 100% وایە بۆ لەبەری ئەڵمانیا نەیەزانی چۆن مامەڵە لەگەڵ بارودۆخی یاریەکە بکە ئەو کۆتیڤوار بوو تایمی یەکەم بەرگریەکی زۆر زۆر ڕێکخراوی کرد یاریزانان هەمان یەکگرتوو بوون تەرکیزیان زۆر باش بوو توانای جەستەیان باش بوو وە سوودیان لە هێرشە هەڵگەڕاوەکانە بینی بۆی خێرایی هێرشبەرەکانیانە و توانیان گۆڵە تۆمان کەن لە تایمی دۆما کە ئەبینیت کۆدیڤوار بەو شێوازە باشە بەرگری ئەک لە خانین گۆڵەکە یعنی ئەکسریت کۆتیڤوار و ئەڵمانیا هەردووکیان هاوسەنگ بوون لە ڕووی یاریکردنەوە، بەڵام کە سەیری هەڵبژاردەی ئەڵمانیا کە یەکێکە لە هەرە ناوە گەورەکان و بەرامبەر هەڵبژاردەی کۆتیڤوار لە ئاستی کۆتیڤوار کەم ناکەینەوە، بەڵام کۆتیڤوار و ئەڵمانیا لە ڕووی ئاست و لە ڕووی ناو و quality یاریزانان زۆر زۆر جیاوازن، ئەکرا ئەڵمانیا باشتر بێ بەرامبەر کۆتیڤوار، بەڵام لە ئێستایا quality یاریزانانی هەڵبژاردەی ئەڵمانیا بەم شێوەیەیە بەرامبەر هەڵبژاردە گەورەکان و هەڵبژاردە بەهێزەکان لە ڕووی توانای جەستەیی و پلان و تەکنیکیشەوە. ئەڵمانیا لەم ئاستە زیاتر ناتوانێت پێشکەش بکات بۆیە من هیوایەکی زۆر زۆر کەم پێیەتی بۆی کە قۆناغێکی باش ببڕێ لە مۆندیالی ئەم ساڵە. زۆر باشە بڕیار ئەگەڕێمەوە بۆ یاری پێشتر هۆڵندایەکی نایابمان بینی لە بەرامبەر هەڵبژاردەی سویدا هەڵبژاردەی سوید یاری یەکەم 5-1 لە تونسی بردە بەڵام ئەم یاریە 5-1 بە هۆڵندا دۆڕا هۆڵندا یاری یەکەم لەگەڵ ژاپۆن یەکێک لە یاریە خۆشەکانی مۆندیالمان بینی یەکێک لە یاریە بەهێزەکان کە ئەگەرچی بۆچوونی من یابان شایستی برنەوە بوو لەو یاریە بەڵام هۆڵندایەکی زۆر باش و ڕێکخراوترمان بینی ئەمشەو بەرامبەر بە هەڵبژاردەی سوید سەبارەت بە هەڵبژاردەی ئەڵمانیا و ئەو یاری پێشکەشی کرد ئەمشەو. بەڵێ کاک گۆران هۆڵندا بەڕاستی ئەوەی کە پێشکەشی کرد ناتوانین لە تواناکەی کەم بکەینەوانێ هۆڵندایەکی زۆر باشمان بینی بەڵام ئایا بەرامبەرەکەی چۆن یاری کرد؟ ینی من بە درێژایی یاریەکە کە سێرم کرد ڕیتمی هۆڵندا ئەگەر لە سفر بۆ دە حسابیکەی لە هەشتا بوو ڕیتمی یاریکردنەکەی بەڵام سوید لە پێنج و لە چواریش بەرەو لە عین لە خوار پێنجی شۆ زۆر خراپ بوو زۆر خراپ بوو ینی یاریزانەکانی هۆڵندا دەبینی بە ڕیتمێکی زۆر خێرا یاریانەکە سوید تەنها سیرکردنیانە بە تایبەتی لە نیوە یاریگای خۆیان و. لە نزیک سەنتەری یاریگان چەقی یاریگا سوید هیچ بەربەستێکی دروست نەکرد. ینی ئیساک و یوکێرێش و هەر زۆر خراپ بوون. قسەکە لەسەر کە تۆ نەتوانی بەر بە هۆڵندیەکان بگریت وان بە ئاسانی هاتنە پێشەوانێ کاتە تۆ نیوەی یاریگات بە ئاسانی تەسلیمی هۆڵندا کرد. گەیشتە سەر نیوە یاریگاکەی تر لە بەرگریکردنەکەشا سوید خراپ بوو یانی لەسەر ئاستی وەستانی هێڵی بەرگری بە تایبەتی تیمەکە بە ئەو سێ بەرگریکارەی کە دانرابوو هەرسێکیان خراپ بوو ئەم چەندین ئەپڵیشم سەیر کردەوە لەوە دوا هەر هەموو بەرگریکارەکان ڕێژەی ئاست بەرزیان زۆر زۆر کەم بوو یعنی پلەبەندیەکان زۆر زۆر کەم بوو بۆیە سوید نائامادەیەکی زۆری تیا بوو لە ئاست هێڵی بەرگری لە ئاست پلانی بەرگری لە ئاست یاری man to man لە ئاست فشارکردن ئێمە ئەمەمان نەبینی لە بەرامبەردا هۆڵندیەکان بە ڕیتمێکی زۆر باش یاریان کرد بە حەماسەتێکی زۆر باش و تێکەڵی یاریەکە بوون و ئەو دەرفەتانی کە هاتوانێ و بە تایبەتی ئەو هێرشبەرە نوێ برۆبی کە بە تایبەتی ئەم یاریە پەس کە سەرەکی بوو بەڵێ سەرنجم ما لە دەرەوەی هێڵی سزا زۆر خوێندنەوەی باشێ و بۆ تۆپانی کاڕاستەیە کرا و لەگەڵ هەمانگیەکەی لەگەڵ خاکپۆ زۆر هەمانگێکی زۆر باشیان هەبوو کە ئەمە وای کردبوو جیاواز لە یارەکەی دیکە کە مالین یاری کرد بە شێوەی سەرەکی ئەم کەرتە جیاوازیەکە بوو کە لە ڕووی هێرشبردنەوانێک کارایەکی زیاتر لە هێرشبەرانی هۆڵندایە هەبوو. ناوەندی شام تیپەکە بڕیار بەبوونی دیۆنێک زۆر زۆر باشە. ئەتوانین بڵێ سیایزانە هەرسێکیان تایبەتمەندی زۆر باشیان هەیە. دیۆن وەک لایەنە تاکتیکیەکە وەک کۆی کۆنترۆڵکردنی تۆپ وەک کۆی کە ڕینجەری زۆر باش بە تۆپەوە ڕوا. گراڤنبێرگ لە حاڵەتی box to box ە یەکێکە لەو ناوەندانەی کە زۆر باشە وەرە توانای وەرگرتنەوەی تۆپی زۆر باشە حیزی زۆر باشە یعنی تایبەتمەندەکانیان جیاوازیکیان تیا کە توانن تێکەڵەیەک لە ناوێڵی ناوەندا دروست بکەن ڕایندەرس لەوەی کە بە تۆپۆ ڕۆشتن و ئەگەر ڕوبەری باشی هەبێت توانێت زۆر بە خێرای تۆپەکان بەرێتە پێشوانێ و ڕێگەنایەتی بەرامبەر خۆی ڕێک بخاتوانێت لە ڕووی بەرگریکردنوانێ واتە ئەو تێکەڵی هێڵی ناوەند کە هەیە و زائیدە نەگەتیڤی بەرامبەر لەو دۆخە باشەیا نەبێت ئەوا هۆڵندا توانێت باڵادەستیە بێت وەکو یەکەم شەو بینیمان. هۆڵندا ئاستێکی زۆر باشی پێشکەش کرد وەکو بڕیار هەندێک لایەنی شی کردەوە ئەم تیپە لە ڕووی هێڵی هێرشبەریەوە ئەمشەو زۆر زۆر نایاب بوو ئەو هەلانەی کە دروستی کرد زۆرینەی توانی بیکا بە گۆڵ و لە هەمان کاتە لە ناوەنددا تیپێکی زۆر باش بوو ئیستحوازی تۆپ و کۆنترۆڵ و دروستکردنی زۆرترین هەل و ئەوانە ئەمە تەنها ناگەڕێتەوە بەهێزی هۆڵندا وەکو ئەو باسی کرد بەڵکو سویدێکی زۆر خراپیشمان بینی لە پاڵیان. گۆران گیان دوێنێ شەو هەر لێرەیە باسی چیمان کرد باسی هۆڵەندامان کرد کە حلولێک دوو حلولی پێ سێمی پێ نییە من وام وت باشە سێریکە بەڵام ئەم شەو وەرە جیاوازیە بکە لە نێوان هۆڵندای ئەم شەوە بەرامبەر سوید هەرچەنەوە خۆ ئاماژە پێ سوید خراپ بوو لەگەڵ هۆڵندای یاری ڕابردووە بەرامبەر یابان کاکە دەتخوا یابان باسی باسی ستایلی یاریکردنی هۆڵنداکەم شێوازی پلانی یاریکردنی هۆڵنداکەم هۆڵەندا یاری بەرامبەر یابان پشتی بە positional play تۆپی ئاڵوگۆڕی تۆپ نێوان خۆیانە سەرکەوتوو نەبوو نیسبەی نەجاحیان زۆر کەم بوو پەنایان بردە بەرچی بە تۆپی بەرز لە لە باڵەکانەوە بۆ ناو box باشە تەنها ئەم دوو حلولی پێ بوو حلولی سێیەمی پێ نەبوو بۆیە گۆڵی دووەمیشی لەسەر تۆمار کرا و نەیتوانی یانەکە بەرێتەوە بەڵام وەرە سێری یاری ئەم شەوی کە بەرامبەر سوید سێری ئەو شێوازی یاریکردنەی هۆڵنداکە سەرەتا تۆپ پشتی بەچی بەست تۆپی باڵێن positional play ئاڵوگۆڕی تۆپ دواتر هەستا چی کرد کۆمان درکی بەوە کردبوو کە یاریزانانی سوید لە تۆپی بەرزا باشن بە ئاسانی ئەتوان تۆپەکان دوور بخەنەوە هەسا چی کرد لە باڵەکانەوە تۆپی ئاڕاستەی ناو box ی سوید کرد بەڵام بە شێوازی زەمینی بە نزمینی وەک ئەوەی بینیمان دوو گۆڵی بەم شێوەیە تۆمار کرد لە لایەکەوە گاکپۆ هێرشەکەی دروست کرد ئاوا لە لایەکی ترەوە دیمفرێز ئەم گۆڵی دروست کرد ئەمە پلانێک پلانێکی تر تۆ کاتێک کە ئەم دوو حلولە لە یەکیشیانە سەرکەوتووە بیت و لەوی تریانە سەرکەوتوو ناوی پەنا ئەبەیتە بەر سێیەم سێیەم چییە ئاڕاستەکردنی تۆپە لە دەرەوەی box ی تیپی بەرامبەر و بەو ئەو حلولەشی تاقی تاقی کردەوە بەو شێوازەش توانی گۆڵ تۆمار بکە بۆیە من ئەڵێم هۆڵندا ئەمشەو توانی بە تەعەل لە سەرەتای یاریەکەوە توانی خاڵی لاوازی هەڵبژاردەی سوید دیاری بکات و و ئیشیشی لەسەر بکات هەرچەنە سوید خۆی لە ڕووی ئەدا و شێوازی یاریکردنەوە زۆر زۆر خراپ بوو بەرامبەر بە هۆڵندا بەڵام هۆڵندا زۆر لێزانانە خاڵە لاوازەکانی دیاری کرد و توانیشی هەو لەو ڕێگەیەوە. گۆڵی گۆڵیان لەسەر تۆمارکە بەڵام بیرمان نەچێت یانی ئەم شۆ گاکپۆ ئاستی باشی هەبوو دێمفرێز بەراورد بە یاری یانی سەرجەم یاریزانەکان ئاستی باشیان هەبوو بەڵام بەڵام تۆ کاتێک فشاری بەردەوام ئەکەیتە سەر تیپی بەرامبەر ئەبێ چاوەڕێی ئەو بی هێرشی هەڵگەڕاوە دەکرێتە سەر لە کاتی هێرشی هەڵگەڕاوەیە ئەبێ بەرگریکارەکانە تەرکیزیان زیاتر بێ و ڕێکخراوتر بن لە هێرشێکی هەڵگەڕاوی سویدا پێم وابێ گۆڵی یەکەمیان تۆمار کرد و هەوڵی گۆڵی دووەمیان هەیە ڤان دایک و بەرگریکارەکەی تەنیشتی پێم وابێ ڤان دیڤین بوو زۆر زۆر بە تاکولەیی وەستا بوون یانی هەم ئۆفسایدیان شکان بوو و هەمیش با بڵێن سرعەتەکەیان نەئەگەشت بەو یاریزانەی سوید کە تۆپەکە بگرێتەوە دووری بخاتەوە ئەو یاریزانەکەی هێرشبەرەکەی سوید خۆی تۆپەکەی لەدەستدا بۆیە ئێستا هۆڵندا لەسەر ڕێگەیەکی باشە بەڵام لەلایەنی بەرگریەوە کەمێک کێشەی هەیە ئەبێ کۆمان ئەو کێشانە چارەسەر بکات. زۆر باشە بۆی کاتەکان دابەشکەین ئەڕۆمەوە بۆ ئاستی هەڵبژاردەی بەڕازیل کاک بڕیار چونکە باسمان لە بەڕازیل نەکردووە هاندرێکی زۆری بەڕازیلیش هەیە بەڕازیل بەرامبەر بە هەڵبژاردەی هایتی بە یەک تایم بردیەوە چونکە تایمی دوم گۆڵی تۆمار نەکرد بەڕازیل یاریی تقریبن باشی پێشکەش کرد بەرامبەر بە تیپێک کە ڕاستە تیپێکی بەهێز نییە تیپێکی ماڵێ نییە بەڵام بەڕازیل تقریم بەڕازیلکی باشمان بین لە تایم یەکەم بەتایبەت بەڕازیلکی ڕێکخراوتر وەکو لە یاری یەکەم بەرامبەر بە هەڵبژاردەی مەغریب ئاستی هەڵبژاردی بەڕازیل لەم یاریە جێی دڵخۆشیە بۆ هاندەرانی. ناتوانم بڵێم جێ دڵخۆشیە لە سەیا سە یاخود لە سەیا هەفتاش بەڵام ئەوەی کە لە یاریەکەی بەڕازیلا بینیم جیاواز بووە لاوەی بەرامبەر مەغریب کە ڕەنگە ئەمەیان بەشێکی کاردانەوە بێت کە بەڕازیل کەمێک باشتر بوو لەبەرەوەی تۆ بەرامبەر مەغریب یەکسان بوویت ئیتر بەرامبەر هایتیە بێت وەڵامێکە پێ بێ بۆ بۆ گەلی بەڕازیل بۆ میدیای بەڕازیلی بۆ ینی چەند چلێتە بێ وەڵامێکی پێ بێت چی یاریزانەکان ئەو هیوای لەسەر ئەنچلۆتی بنیادنراوە و ئەو یاریزانانەی کە خاوەنی چامپیۆنزلیگ و لالیگا و دەستکەوتی خولە ئەوروپیەکانن کە بێت وەڵامێکیان پێبێ لە بەرامبەریشدا تۆ تیپێکی وەکو هایتی بینی کە گەر ڕاستگۆ بم ئەگەر سیستەمی چامپیۆنزلیگ بەم شێوەی ئێستانە بێت کە چلوەش هەڵبژاردە بەشداریەکە سیدوەکە بێت ڕەنگە بە چارەکە سەدەیەکی دیکەش ئێمە هایتیمان نەبینیایە لە مۆندیالە بۆیە کۆمەڵێک جانب هەیە یەک هایتی کە تیپێکی ڕکابەر نییە لە ئاست بەڕازیلا بە هیچ شێوەیەک و دوو ئەوەی کە بەڕازیلە بێ وەڵامێکی پێبێ لە ژێر فشارایە بەدەر لەم دوانە من بەڕازیلێکم بینی بە ڕیتمێکی زۆر بەرز یاریکردن یعنی بڕوا بکە سەرنجمەدا یاریزانی بەڕازیلی ئەو سپیدەکە ئێمە جاران پلەیستەیشنمان نەکرد ئەگەر بەبیرت بێت سپیدەکە زیا کرد خۆت. بەڵێ خۆت بەڵێ بێگومان. دەمێکە پلەیستەیشن نەکرد نزیکەی 15 ساڵێک ئەبێت لێ دابڕاوم جا سپیدەکە زیا کرد بەدڵی خۆت یعنی ئێستێک یاریزانەکانی بەڕازیل بۆ چۆرە سپیدەکان زیا کراوە یعنی ڕاستە ئینتڵاقی ڤینیسۆس ئێستاش پێم وایە هیچ یاریزانێکی ئێستای تۆپی پێ ئینتڵاقی ڤینیسۆسی نییە لە کە لە سفرەوە بگاتە سەد. بەڵام بەو جۆرەش کە لە ماوەی چارێکێکا چەند جارێک ئەمە دووبارە بکەیتوانێ و لە هەمان کاتا گیمارێژ ئەمە بکە کۆنیا ئەمە بکات بەڕاستی جێگای سەر سوڕما بوو بۆیە ئەم ڕیتمە یاریکردنی بەڕازیل جێی دڵخۆشیە ئەگەر بێت و سێری بەرامبەرەکەی نەکەی باش ئەگەر سێری یاریەکەی مەغریب نەکەی بەڕازیل بەم ڕیتمە یاری بکات بەڕاستی قورسە قورسە تیپەکانی بەرامبەری بە ئاسانی خۆیان بڕیار بەڕازیل خاوەنی یاریزانی باشی باڵی بەرگری نیە یەکەم دووەم خاوەنی یاریزانی ناوەند دوو یاری دۆگلاس کۆستا خراپ نییە دوو یاری باشە بەڵام ناتوانین جێی مێدن برێمە نەمان بەرامبەر ئۆلیسی بەرامبەر ساکا بەرامبەر لامین یاماڵ یاری بەڕازیل مشکلەی ناوەندێکی دروستکەری یاری باشی هەیە هەر نیەتی معنی هەر نیەتی یعنی برۆنۆ گیمارەش ناتوانێت ئەو ڕۆڵە گەورەیە بگێڕێت ژمارە لە بواری تاکتیکا و ژمارە هەشتە ڕۆڵە کەواتە ئەمانە لە یاری گەورەیە کێشە بۆ بەڕازیل دروست ناکەن. ئەمە پێم وتی وتم وتم جێ دڵخۆشیەکەی زۆر نییە جێ دڵخۆشیەکە زۆر نییە وە لاما کاتا تۆ لە یاریەکەشا ڕافینیاو لە دەست داوە کە بەڕاستی ئەمە قەرەبووکردنەوەی قورسە لەبەری تۆ لە باڵی چەپ یاریزانێک بەڵام وەکو خاڵی کەوتم ڕیتم یاریکردنەکە زائیدەن یاریکردنی ماتیۆس کۆنیا کە بەڕاستی ئێمە یاری یەکەم ئیگۆر تیاگۆ هەر زۆر خراپ بوو لەو ئاستایە نەبوو لەو ئاستایە نەبوو و ئەم هێرشبەرە توانا مەهاریەکەی و جوڵەکەی بۆ شێوەیە نییە کە ڕیتمی ڤینیسۆس یەک بگرێتەوە. کاک بڕیار کۆنها یەکێکە لەو یاری یعنی یە جوانی ئەو یاریزانە لەوەیە بێ تۆپ زیاترە جوڵە لە تۆپ قسەکە لەسەر چێ کاک زۆر یاریزانێکی دوو یاریزانتەیە لە بەڕازیلا لە باڵەکانەوانێ ڕافینیا ڤینیسۆس کە هەردووکیان ڕیتمی یاریکردنیان زۆر خێرایە تۆ پێویستی بەوەیە سەرڕمەکە لەگەڵ ئەم دوو یاریزانەیە هەماهەنگی دروست کات لە ڕیتمی یاریکردن نەک ئەم بە سورعەتێکی زۆر بڕوات. ئەم یاریزانە بە سرعەتەکەی بۆ شوێنە بێ یەک ناگرێتەوانێ بەڵام کۆنیا نا کۆنیا لەگەڵ ڤینیسۆسا خێرایەکەیان ئەتوانن هاوسەنگی دروست بکەن ئەتوانن لێک تێگەیشتن دروست بکەن وەکوی کە دوێنێ شەو ئەنجامیانە بۆیە ئەوەی کە ڕاست بۆ توانێسە بۆ بەڕازی سەرە ڕمەکەیە کە توانەوە گوێرشبەری وەهمی ژاری بکات و ئەو ڕیتمە یاریکردنەیە دروستبوونەوەی متمانەیەکە بۆ بەڕازیل کاتوان لە قۆناغی کۆمەڵەکان تا ڕادێک ئاسوودەتر لە یاری سێمە یاری بکات ئەگەر نا وەکوی کە بڵین وەکو سێ ناوەندەکە من ئێستاش متمانەم بە زۆر بە کاسمیرۆ نیە لەبەرەوەی بە بۆ هەڵکشانی تەمەنیوانێ ئەم یاریزان ناتوانانی بۆ یاریە بەهێزەکان بۆی کە ئێستا زانین تیپی پیرانیش بۆیە تۆ قورسە ئەم یاریزانە بەرامبەر ناوەندێکی ئەوروپی یاری بکوانێک کە بە دەوری خۆیانە لەمان لە مەسافە یەک مەترا سوڕێنەوە نەمیش ڕابکاتەوە یەکسەر ڕاستەوە خۆ بچێتەوە سێ یاریزانێکی تر ئەمە قورسە بۆ کاسمیرۆ بەڵام گیمارش تا ڕادەیەک ئەگینا پاکێتاش لە quality بەڕازیلان نێمە بۆ دووەم بەرنامە لەسەر یەک لێموانێ. تایم یەکەم یاریەکەی بەڕازیل یاریزانێکی باش نەبوو زۆر ئەهاتەوە تۆپی وەرەگرت بەرگری پاکێتە ئەزای چۆن بۆ تێ ناکەین بەڵام بەس بەرامبەر مڵام بەرامبەر هایتی هیچ 26 ساڵە سێر یاری بەڕازیلەکەم پاکێتە یەوە نییە من لەگەڵتام لە تۆ ناتوانانی پشتی بەسی لەبەر ئامانجەکە چیە گەیشتنە بە چوارگۆشەی زێڕین باش ئایا پاکێتا توانایەوەی هەیە لە قۆناغەکاندا نا قسەکە لەسەرەوە یەمی ژەڵە پاکێتا یەوە نییە من تەیدی قسەکانی بڕیارەکەم بەڵام لە یەک شتا من ئەڵێم ئاستی هەڵبژاردەی بەڕازیل تاکە بە تاکە یاریزانی بەڕازیل هی ئەوە نییە بەرامبەر بە هایتی هەڵی سەنگێنی. سەد لە سەد منیش ویستم ئەو قسەیە بکەم هایتی ئەو هەڵبژاردەی نییە کە بڵێین بەڕازیل تەواو گشت بەم ئاستە بەرزە و بەڕازیل یاریزانەکانی خۆیان ڕێکخستە و نە بەڵام عادەتەن تۆ یاری بە یاری یاریزانەکان زیاتر لێک تێگەن ئەنچیلۆتی خاڵە لاوازەکانە دۆزێتەوە خاڵە بەهێزەکانە دۆزێتەوە یعنی یەکێ لەو خاڵە بەهێزانەی کە ئەنچیلۆتی دیاری کرد لە پێکهاتەکە هێنانی کونا بوو کە ئەم یاریزانە سێریکە کاک برا زۆر جوان شی کردەوە یەتەوە دواوە تۆپ وەرەگرێ هەم تۆپ وەرەگرێ و یاریش دروستەکات و هەمیش بۆشایی بۆ ڤینیسیۆس جۆنیۆر و یان ئەکە یاری ئەکە ڕافینای ئەکردەوە ئەمە خاڵێک خاڵێکی تر ڤینیسیۆس و گیمارێش ئەم دوو یاریزانە ڤینیسیۆس بە خێرایەکەی گیمارێش بە ناردنی تۆپەکانی دوێنێ لێکتێگەیشتن و ئینسجامیان لەناو خۆیانە زۆر زۆر باش بوو بەراورد بە یاری مەغریب هەرچەنە هایتی ئەو هەڵبژاردەیە نییە بەراورد بە مەغریب بەڵام ئەم لێکتێگەیشتنە لە ماوەی دوو یاریە ئەمە با بڵێن توای بڵێن جێی دڵخۆشیەکە بۆ هەڵبژاردەی بەرازیل بۆ لەبەری گیمارێش یاریزانی ژمارە هەشتا بە تەواوەتی نا بەڵام باشتر لە کاسیمیرۆ کە تۆپ لای خۆی ئێڵێتەوە ڤینیسیۆس ئەم دەرچوونە خێرایە ئەکات یعنی گیمارش ئاقلانە ئەم تۆپەی بۆ نێرە ئەمە خاڵە خاڵیش تر دوێنێ کاسیمیرۆ بەڕاستی لە ڕووی بەرگریەوە باشتر بوو بەراورد بە یاری مەغریب یعنی ئەکرێت بە پێی تێپەڕبوونی کات و زائیدەن لە یاری سێما کە بەڕازیل بەرامبەر سکۆتلەندا یاریەکە هەرچەنە سکۆتلەندا شتی هەڵبژاردەیەکی باشە خراپ نییە ئەکرێت خاڵە لاوازەکان زیاتر چارەسەر بکرێت زیاتر دەستنیشان بکرێت بەڵام من باوەڕم وایە یعنی ئیندریک ئەو یاریزانەیە کە ئەبێت زیاتر هەلی پێ بدرێت لەبەر ئەوی بیرمانەچێت یاریزانێکی خێرایە لە مەودایەکی کەما گۆڵ دروست ئەکات هەر دوێنێش هاتە ناو گۆڵێکی دروست گۆڵێکی تۆمار کرد بەڵام بوو بە ئۆفساید یعنی بوونی کونها و ئیندریک ئەگەر بە گۆڕانکاری یەکتریش بێت و ئەگەر لە هەنێ کاتا بە ناچاریش بە باڵین پێویستە بە گۆڵ بێت ئەم دوو یاریزانە لە هێڵی هێرشبەری بەڕازیلا بێت باوەڕ بڕیار سوودی زۆر ئەگەیەنێ بە هەڵبژاردەی باش. بەڕازیل لەبەری هەردووکیان خێران دانەیەکیان ئیندریکە لە بۆکسە ئەمێنێتەوە با بڵێن کونا یەتە دەرەوە هەم یاری بۆ خۆیان دروستەکەن و هەمیش بۆ باڵەکانی هێرشبەری دروستەکەن. بڕیار یەکێک لەو شتانەی کە من سەرنجم یعنی حەزەکەم ئەنچلۆتی بیکا حەزەکەم لە یاری سێمە ئەنچلۆتی بیکا یاری پێکردنی کونهایە لە پشتی هێرشبەرەوە بۆ نمونە ڕۆڵی پاکیتا با بە کۆنها بۆ نمونە بۆ نمونە و ئیندریک لەسەر ڕم یاری پێ بکە و لەگەڵ بڕۆنە گیمارش و لە باڵەکانی تر پێ دوایە ئەمە ئەمە حولێکی باشە چکە بەڕاستی کۆنهایەکێکە لەوەی ئێمە بینیمان ینی لە دوێنێ شەو لە هێرشبەر ناچوو ینی هاتەوە بۆ ناوەند تۆپی وەرەگرت و بە زۆر جار لە بەرگری ئەمان بینی و ینی یاریزانێکی زۆر ئەمە پێ دوایە حلێک بێ بۆ ئەوەی کە بۆ منە بوارەکانی داهات و حل حلولێکی باش بێ ینی پێ دوایە کونها لە پشتی هێرشبەر وتوانێ مەترسی دروستکە بەڵێ توانێت توانای تەکنیکی و مەهاری کۆنیا بە شێوەی هەیە بەڵام قسەکە لەسەر من کە سێرەکەم ئەنسلۆتی کاری لەسەرەوە کردە پاکێتا لەو مرکزەیە بێڵێتەوە ینی کە تۆ دوو یاری یەکەمە بینی دەم یاریزانە بە سەرەکی یاریەکەم چاڕێمەکە یاری هایتی پاکێتا لە کورسە کورسیە دەگرێ بەڵام کاتێک کە دەبینیت لە پێگاتی سەرەکیایە لە کاتێکا لەو شوێنەدا ئەگەر ڕافینا تووشی پێکان نەبووە ڕافیناش دەتوانێت لە یاری بکە یعنی من سەیری ئەوم لێ کە بژاردەیە. لەلایەن سۆتیۆ تاقی نەکراوەتەوانێ لە برۆی ئێستا کۆنیا توانێت لە باڵەکە یاری بکات ڕایا توانێت لویزێنیکە توانێت مارتینێلیشە توانێت بەڵام ئەو جەخت لەسە پاکێتا ئەکاتەوانێ پێچێت بەشێکی هۆکارەکەی و تۆپانە یانی کە کاک میر ئاماژەی پێکە بۆ برۆنە گیمارێش پاکێتا توانای ئەوە هەیە تۆپەکان خاتە پشتی بەرگری کارەکانوانەیە چەند ئێمە لە بەڕاستی پێویستمان بە یاریزانێکە تا ڕادەیەک بتوانێت تۆپگرتنەکەی لای خۆی بێڵێتەوە لە double pass ا باشترێت برێ ڤینیسۆس ئەو هێرشبەرەی لە double لە double pass ا توانی سوودی زۆر لێ وەربگری کۆنیا توانێ ئەمەی بۆ بکە بەڵێ لەگەڵ double pass ەکە توانێ بۆی بکە بەڵام عادەتی کۆنیا کە تۆپی دێتە قاچ دەیەوێ مەسافەیەک بە تۆپەکەەوە بڕوات یانی تایبەتمەندی وایە بەڵام پاکێتا نا کەمتر بە تۆپەوە ڕوات زیاتر تۆپ بۆ پشتی بەرگریکار زیاتر بە بەرزیش ئەوانەی کە لێمان بینیوە لە خولی ئینگلیزی ئەمە ئەکات بۆی ئەم گۆڕانکاریانە کاک گۆران تۆزێ قورسە لە مەسافەی کەما بکرێت عادەتەن ئەم پلانانە پێش دەستپێکردن لە یارە دۆستانەکان لە ئامادەکاریەکان تاقیەکرێتوانێ بەڵام تۆ لە حاڵەتی پێکانە ئەکرێت لە حاڵەتی پێکانە کە تۆ ناچار بوویت ئەو کاتە هەر حلێ کاتە بەردەست بیلۆ ناکەیتوانە پێشتر کار لەسەر کردوێ بە جدی کار لەسەر کردویانە سەیری توانای یاریزانەکە کەیت و قەراری لەسەر زۆر باشە با دوا قسەمان لەسەر هەڵبژاردەی مەغریب بێ مەغریب بەرامبەر بە سکۆتلەندا توانی بباتەوە مەغریب ئاستێکی بەرزی پێشکەش کرد تیپێکی زۆر باش تیپێکی زۆر ڕێکخراو و سێ خاڵی گرنگی بەرامبەر سکۆتلەند بەدەستهێنا. گۆران گیان مەغریب یەکێکە لە هەرە هەڵبژاردە باشەکانی ئێستەی ئەفریقا و ئەتوانم بڵێم زۆرێک لە هەڵبژاردە ئەوروپیەکانی ئێستا شەشەمی جیهانە لە ڕیزبەندی فیفا. زۆرێک لە هەڵبژاردە ئەوروپیەکانیش باشترە بۆ یعنی سێری یاریکردنی ئەم هەڵبژاردەیە ئەکەیت باوەڕکە هەموو شتێکیان تیایە هەموو سیفاتێکیان تیایە خێرایی تەکنیک تەکتیک توانای جەستەیی یعنی لە هەموو با بڵێین کایەکانی تۆپی پێ پێشەنگن تۆ سێری ئەو خێرایی حەکیمیکە لەم لاوە سێری ئەو باش مامەڵەکردنی مەزراویکە سێری ئەو تۆپگرتنانی برایم دیازکە سێری ئەو کۆتایی هێنانی کە سابیری بکە ینی بەگشتی مەغریب ڕۆحێتیان باشە توانای جەستەیان باشە ڕاهێنەرەکەیان ڕاهێنەرەکەیان هەمان ڕۆحیەتی ڕاهێنەری ڕێکراکی پێش خۆی گواستوێتەوە بۆ ئەم یاریزانانەی ئێستا، یانی تۆ یاریزانێکی وەکو بوعدی ئەبینی لەم هەڵبژاردەیە کە تازە با بڵێین بەم شێوازە دەنگی یاوەتەوە و زۆرێک چاوی لە یانە گەورەکانی ئەوروپای لەسەر و نرخی لە بازاری گواستنەوە بەرز بۆتەوە و ئەتوانێت ئاستێکی باش پێشکەش بکا، ئەمە خۆی لە خۆیا جێی دڵخۆشیە بۆ هەڵبژاردەی مەغریب، بۆیە من پێ دەڵێم هەڵبژاردەی مەغریب هاوشێوەی مۆندیالی 2022 قەتەڕ هەڵبژاردەیەکی قورس ئەبێ بۆ سەرجەم ئەو هەڵبژاردانەی کە ڕووبەڕووی یارییەکەن. بڕیار لەسەر مەغریب شتێکمان پێ بڵێ و چونکە کاتەکە درەنگە بۆی هیلاکیشن. وەڵا ئەوەی کە کاک کەمیر وتی زۆربەی زۆری شتەکانی باس کرد مەغریب گەشتووەتە لوتکەی ئاستی تۆپی پێی وڵاتەکەی. یاریکردن بەرامبەر سکۆتلەندا قورسە ئاڵۆزە ئاڵۆز سکۆتلەندا تیپێکی زۆر جەماعی بەڵێ بەڵێ یعنی یعنی ئاستێکی بەرزی پێشکەش کرد ئەوەی من بینیم. بوارێ پێنایە سکۆتلەندیەکان و مجازەفەیان نییە و جەخت زیاتر لە سەرەنجامی 0-0 و 1-1 کۆماناکەن و لەبەر ئەو نهاتوو بۆی کە ئەنجامێکی باش بەدەست بێنێت جیاوازە مەغریب مەغریب زۆرترین چاوی لەسەرە مەغریب زۆر ئاسایە جارێکی دیکە بگاتەوە قۆناغی چوارگۆشەی زێڕینی مۆندیال وەکو کاکە میر وتی یانی تۆ سەری پێکاتەکە بکە دوو لە بەرگریکارەکانی دڵەکانی لە پرێمەلیگ یاریەکەن بەرگریکارەکەی دیکەشی مەزراوی لە مانچستەر یونایتدە بەرگریکارەکەی لای دوو جار نازناوی چامپیۆنزلیگی بردۆتە کار ئەشرەف حەکیمیە کە سەیری تەواوی پێکهاتەکەکەی تەنها یاسین بۆنۆ نەبێ ئەویش بە کۆمەڵێک ئەزموونەوە هاتووەتە هیلال کە دەزانین ئێستا هیلال یەکێکە لە باشترین یانەکانی ئاسیا کە ڕەنگە گەر لە یاندێ خولی ئەوروپی یاری بکات لە پلەکانی ناوەندی ڕێزبەندی یعنی کە تۆ سەیری پێکهاتەکەکەی کاکەمی زۆر بە جوانی باسی ڕاهێنەرەکەی کرد کە ئەم ڕاهێنەرە نەیەشتۆ بۆشایی ڕۆشتنی وەلید ڕاگڕاگی دەربکەوێت شوێنەکەی پڕکردووە بە هەمان پێگات بە هەمان ستایلی یاریکردن بە کەمترین هەڵە تووڕاوێ ینی بە هەمان ستایلی یاریکردن بە هەمان ستایلی یاریکردن بە هەمان پلان و تەوزیفی یاریزانەکان بە باشیە کات ینی مەغریب ئەوی کە قورسی کردووە لە سەرەوە بژاردەیە ئەوەیە کە مۆندیالی پێشوەندێ دەستکەوتی بەدەستهێناوە یانی کە ئێستا حساباتێکی تری بۆ کرێت و تۆ چاوەڕوانی زیاتری لێی یانی ئەم دوو شتەی هەم فشاری لەسرە هەم بە جۆرێک لە جۆرەکان گەشتۆتە قۆناغێک کە دەبێت زیاتر بگات و حساباتی بۆ کرێت یانی ئێستا بەرامبەر ئەوە بژاردانە یاری بکات کە ئەوروپین ئەزان مەغریب کە ئەبێ حساباتێکی جدی بۆ بکەیت و خوێندنەوە بۆ بژاردەی مەغریب بکرێت جیاوازە لەوەی کە پێشتر بۆی نەکراوە. دەست خۆش بڕیار تەها دەست خۆش بۆ میر مەریوان سپاس بۆ هاوکارانی خۆشەویستم ماندوو بوون لەگەڵمان سپاس بۆ بینەران ئیشەڵا سبەی شەو دێینەوە خزمەت خواتان لەگەڵ.